ئاستیاوی بەنداوی باوە شاسوار لە کفری دابەزیوە. لە ماوەی 3 مانگی ڕابردوودا 1,500,000 مەتری سێجا کەم بووتەوە. بێبارانی وشکە ساڵی هۆکارەکەیە. ئەو کانیاوانەی کەەوە لە گوندەکانی ئۆمەربل بە کرەشەل فتاحمەرەوە دەژێن ناوبنداوەکەەوە ڕوو لە کەمی ڕۆژ دوای ڕۆژ بەهۆی کەمی بۆ بارانبارینەوە هەروها بەهۆی بەکارێنانی لایەن جووتیارانەوە بۆ کاری کشت و کاڵی ئەمەش کاریگەری نەرێنی هەیە لەسەر ئاوی بنداوەکە و کەمی ئاوی بنداوەکەش دەبێتە هۆی ئەوەی کاریگەری هەیە لەسەر ئاوی ژێرزەوی و ئاوی بیری جووتیاران ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو کەمی دەڕات. دابەزینی ئاستیاوی بەنداوەکە کاریگەری نەرێنی هەیە. بۆ کشت و کاڵ و ئاودێری و سامانی ئاژەڵ و ژینگەش کاریگەریەکانی دەرکەوتووە. ئێستا کە ڕێژەکەی کەمی کردووە لەبەر وشکە ساڵی و زائیددان بەهۆی ئەوەی پلی گەرمی ئەمساڵ زوو دەستی گەرمە ئێستا مانیەکە زیاتر پلی گەرمە گەرمە لەو ئاستەی کە لە شارەکان تر جیاوازترە کاریگەری زۆرە کاریگەری ژینگەیەکان بۆ ئەوە گەڕێتەوە ئەو چەندێک نزبەی ئاوەکە کەم بێت ئەوەنە کاریگەری ژینگەی دەرەکەوێت بۆەوەی بۆ کەشوهوای کفری و هەروها بۆ مستەوای دابەزینی ئاستی ئاوی ژێرزەوی و هەروەها بۆ بەرزبوونەوەی پلەی گەرمای شارەکە. پێشبینی دەکرێت هەتا ناوەڕاستی مانگی ئەیلول 1,000,000 مەتری سێجای تر ئاوی بەنداوەکە کەم کاتەوە کە خۆی توانای گلدانەوەکەی 5,000,000ە. کاریگەری ئەم دۆخە بۆ ناوچەکە جێی خۆشحاڵی نابێت. سامان کەریم کورد چادنیوز، کفری.